کەریم ئەڵێم دەبی سۆما ببینی بمانناسیتەوە؟ دەمانناسنەوە بەیە ئیشاڵڵە دەمانناسنەوە دێ خۆی نایەتە باشمان بۆنی دەکەین ماچی دەکەین ئیشاڵڵە خوایە ئیشاڵڵە. وەرە کچم. سۆما سۆما کچەکەمە. سۆما کچەکەم دەیان ناسیەوە؟ نا. ئەوان دەرێن داپیر و باپیری وینە. داپیر و باپیری من مردینە. نەمردینە نا من داپیرتم بایە. درۆیان لەگەر کردی داک و بابت ئەمە نەمردینە ئەوە 10 ساڵە تویان لە من بە دووریە خستیە هەموو ڕۆژە هەوڵمان دەدا بێ بتبینم هەستم کەم ئاخ. مامۆستا ئەوانە ڕاست دەکەن؟ بەرێ کچەکەم بەس ئەوە 10 ساڵە ئەو داک و بابت ئەتویان لەمە شادیتەوە نەماندەزانی لە چیا مەکتەبی هیماتان لە چێیە. مامۆستا بەڕاستی ئەوانە داپیر و باپیری منن. هەون. هەون. زوو وەرە وەرە کچەکەم وەرە. زۆر شکر خودای گەورە. ماشەڵڵا ماشەڵڵا چەند جوانە کچەکێنا. باشە کچەکەم دەی دەی بڕۆن شەمەی. ڕاو مامۆستا ڕاوستە توخوا بڕشکەش لێگەڕە با بۆنی کەی ماچی کەی وەرە کە بابەکە وەرە وەرە کچەکە وەرە بەیە ئەوە نەوەکەی خۆمانە. تەواو با بواز. دەی کچەکەم. غەمت نەبی کچەکەم زوو زوو دەتبینم. مامۆستا خێرەکی زۆر زۆر گەورەت کرد ئەی خوا خێرت بنووسی هەرچی خێر و خۆشیە خوا بیتە ڕێگات یا رب. سەلامەت بی یا رب ئینشاءاللە هەمووتان ئاش دەبنەوە. بەڵێ کاک موسلیح. بابا بابا نا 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 ئەوە هاتم ئەوە هاتم بە چاوان. مامۆستا خوا حافیز. ئاشتان. بڕۆ بەیە بڕۆ با بچین. وەرە وەرە وەرە. سۆما گیانی بابەی چ بووە؟ سۆما لۆ دەگری کچم چ بووە؟ سۆما تێم بگەینە سۆما گیانەکەم تێم بگەینە سۆما. سۆما چ بووە؟ سۆما قسەی بکە گیانەکەم قسەی بکە سۆما. سۆما پێم بڵێ گیانەکەم چ بووە سۆما سۆما تەماشا بابەی بکە تەماشا بابەی بکە. سۆما ئەی کچم لەبەر چ دەگریێ کێ لێیدای کێ لێیدای سۆما کێ لێیدای ئەدی لەبەر چ دەگریێ کچی خۆم؟ دڵزارە سەبای بێنە خەستەخانەی هەستە. ئێ لەبەر چ کچەکەم چ بووە؟ تێم بگەینە گیانی بابم تێم بگەینە بە قوربانت بم سۆما. داپیر و باپیرم دەوێ. چی؟ داپیر و باپیرت مردینە؟ نا نەمردینە ئەوڕۆ لە قوتابخانەی دیتم. ئەو شێتانە کچی منیان لە کوێ دۆزیوەتەوە؟ بێدەنگ بە کەنار. سۆما کچی خۆم داپیر و باپیرت مردینە نەماینە لە ژیان. هەمووی خەتای تۆ. نەمردیە ئەوڕۆ لە قوتابخانەی دیتم. هەمووی خەتای تۆ. بێدەنگ بە. باس. سۆما. باشە چێ پێی گۆتی چێ چێ پێی گۆتی پێم بڵێ چێ پێی گۆتی. سۆما. سۆما. کچم. بڕۆ ئاوێکی بڕۆ بۆ بێنە. کچی من. سۆما. سۆما کچم. سۆما. کچی من. سۆما. سۆما. سۆما کچەکەم. سۆما بە قوربانی بابە سۆما. هەستە با بێنە خەستەخانەی. هەستە با بێنە. ناخێر ئەمە خەستەخانە ناوێ ئەمن هەتا داپیر و باپیرم نەبینم ناڕۆمە هیچ زێکی هیچ عەیبم نییە ئەمن داپیر و باپیرم نەبینم شێت دەبم. بەسە کەنار ئەوە 10 ساڵە 10 ساڵە داپیر و باپیری خۆی نەدیتە ئێستا دەچم دەیانی مێزوانە ئێستا دەچم کچی خۆم. ئەمن داپیر و باپیرم سۆما ئەوان ئەبین ئێستا شێت دەبم. سۆما. سۆما گیان ئێستا دەچم دەیانهێنم باشە؟ ئێستا باشە؟ سوزان دەبێ بینە دکتۆری. ئێستا دەچم داک و بابم دەینێم بێدەنگ بە. باشە هەستە بڕۆ. کچی من. ئاگا بۆ. باشە.